خۆزگە، خۆزگە کە من ئێستا نەبام، خۆزگە کە من ئێستا نەبام، ئەگەریش بام لە چاخێکی دیکە جیابام، ئاخر چونکە هەر شیعرێکم بە پێنووسی ڕەش نووسیوە، یان خەیاڵم لە نێو تابلۆی زیوەی وشە نەخشاندووە، لە گشت لاوە بە تانووت و تانە و تەشەر ڕەم کراوم کە گۆیا من باسی چاوی تۆم کردووە. من باسی چاوی تۆم کردووە.